خۆشەویستان لەم کتێبەی کە لە بەردەستی مندایە لە پێشەکیەکەی دوو دێڕ ئەخوێنمەوە دوو یا سێ دێڕێک ئەخوێنمەوە تۆ بڵێ بۆ چوار یەکسەر دێ. لە داخلی تەوەرەکەمان بم دەڵێ هیچ کەسێکمان لە ماڵ و باخچەکەی خۆیدا پاشماوە و خاشاک فڕێ نادا ئەی لە دەرەوەی ماڵ ئەی لە دەرەوەی حەوشەکەی خۆت ئەم بەرپرسیارەتیەمان هەیە؟ ئەی بۆچی ئەو هەموو شتە پیس و پاشماوانە لەوانە شووشە، پلاستیک، نایلۆن، چەنەها شتی دیکە فڕێ دێنە ناو ئەو سروشتە جوان و ڕەنگینەی کە لە دەوروبەرماندایە و تێیدا نیشتەجێین. ئەمە ئیتر دەستپێکی پێشەکی کتێبێکە، لە پێشەکیەکەیا کتێبەکە ناوی سروشت و پیسبوونە کە لە فەڕەنسییەوە وەرگێڕدراوەتە سەر پێمە بە زمانی فارسی، لە فارسیشەوە بۆ کوردی کە زۆر بەڕێز نووسەر و وەرگێڕ موسعەب ئەدهەم بەڕێزیان ئەم کتێبەی وەرگێڕاوەتە سەر زمانی شیرینی کوردی کە بەڕێزیان بۆ خۆی پسپۆڕی زانستە ژینگەیەکانیشە هەم بۆ خۆی کەسێک ئەگەر پسپۆڕی ئەو بوارەش بێ بتوانێ بابەتێکی ژینگەیی وەربگێڕێت دڵنیام حەقی خۆی پێدات جا باس لە ناوەڕۆکی کتێبەکە ئەکەین بۆچی بزانین زمانی ئەم کتێبە چۆنە فەلسەفەی ئەم کتێبە چۆنە و سروشت و پیسبوون نووسراوە کوپێک فەلسەفە لەبارەی سروشت و پیسبوونەوە یانی هەستەکەی بە جۆرێک لە جۆرەکان زمانێکی ئەدەبی بەکارهاتووە لە گێڕانەوەی ئەو بابەتانەی کە بابەتی ژینگەیین لەم کتێبەیە باس لە ناوەڕۆکەکەی ئەکەین بە میوانداری بەڕێز کاک موسعەب ئەدهەم. کاک موسعەب بەخێر بێی. سڵاو زمانت باش. لێبێ زۆر زۆر بەخێر زۆر بێی بەخێر بێی. سەرچاوان. سروشت و پیسبوون چۆن بوو وەرت گێڕایە سەر زمانی کوردی؟ بەڵێ پێشەکی دەستخۆشیتان لێ ئەکەم سپاس سپاس. بۆ بەرنامەکەتان ئەم بابەتانە گرنگن بەڕاستی ئێمە زۆر باسی سیاسەت و بابەتەکانی تر ئەکەین بەڵام کەمتر باسی ئەم بابەتانە کەین بەداخەوە هیوادارم وەکو ئەڵێ تەنها پڕکردنەوەی بەرنامە و شت نەبێت لە هەموو شوێنەکانە بەڵکو ئەم بابەتانە گرنگن یانی ئەم بابەتانە بابەتی فەرهەنگین بۆ ئێمە بە کورتی ئێمە ئەکرێ بڵێن سێ پەیوەندیمان هەیە پەیوەندیەک لەگەڵ خودی خۆمانە پەیوەندیەکمان لەگەڵ دەوروبەرمانە مرۆڤەکانی ترمانە پەیوەندیەک ترمان لەگەڵ سروشت یاخود ئەو ژینگەی کە تیایا ئەژین ئێمە وا ئەزانین ژینگە شتێکی مردووە بەڵام لە ڕاستیا ئەوەی کە ئێستە ئەیبینین و ڕوو ئەیات هەر لە خۆڵ بارینەوە هەر لە تێکچوونی ئاو و هەوا و ژینگەوە کە پێشتر ئەم یانی ئەم جۆرە لە ڕاستیا گۆڕانی ژینگە نەبووە هەر پەیوەندی بە خۆمانەوە هەیە یانی هەر پەیوەندی بەوە هەبووە کە خۆمان هۆکار بوون بۆ ئەم پیسبوونی ژینگەیانە هۆکار بوون بۆی کە باران زۆر ئەبارێ یا باران نابارێت ژینگە پیس ئەبێت خۆڵ ئەبارێت ئەسڵەن ئێستا باس لەوە کرێ نایلۆن ئەبارێت یانی زاناکانی ژینگە باس لەوە کەن چەند ساڵێک تر مێشکی ئێمە بەشێکی زۆری پڕ ئەبێت لە نایلۆن وتکەی نایلۆن کە لە هەوایا بڵاو ئەبێتەوە لەبەر ئەوە ئەم سێ پەیوەندیە زۆر زۆر گرنگە بەڕاستی هەر لە دنیایا ئێستا گەڕانەوەیەک هەیە بۆ بابەتە ژینگەییەکان کە ئێمە تەنها پەیوەندی خود و خۆمان نییە کە خۆناسییە، پەیوەندی ئێمە و ئەوانی تر نە کە بابەتی کۆمەڵناسی و زانستە مرۆڤایەتییەکان، بەڵکو پەیوەندییەک ترمان هەیە کە بریتییە لەو ژینگەی کە تیایا ئەژین. ئیدی ئەگەر تۆ یەک کەس بی یاخود کۆمەڵگەیەکی گەورە بێت لە ژینگە لە ژینگەیەکی دیاریکراوە ئەژین. ئەوە خاڵێک. خاڵێکی تر ئەوەی کە بۆچی ژینگە پێویستە بەڕاستی؟ ئەسڵەن سروشت بۆچی گرنگە؟ من حەزەکەم پێش ئەوەی بچین ناو کتێبەکەوە بەڕاستی چەند خاڵێکتان عەرز کەم. یەکێک لە خاڵەکان ئەوەیە ئێمە کاتێ ئەچینە ناو سروشتەوە هەست بە ئارامییەک ئەکەین. ئەم ئارامییە هەموومان هەست پێکەین بەڕاستی تۆ بڕۆرە بناری ئەو شاخە یا هەر بچۆ بڕۆرە بنی دارێکەوە هەست بە ئارامییەک ئەکەی نازانی ئەم ئارامییە چیە بەس گرنگی هەست بە ئارامییەک ئەکەی بەڕاستی ئیدی پەیوەندی تەبعەن بەو ژینگەوەیە کە ڕەنگە ئەو تیایا ئەژین. ئارامییە لە شوێنێکی تەخت و بێدار ئاراستی پێ بە نەکەی. دڵنیایەوە. خاڵێک تر ئەوەی کە ئێمە لە ژینگەیا دەستمان ئەکەوێت بریتیە لەوەی کە هەست بە ناسک بوونەوەیەک ئەکەین. تۆ ئەچیتە بنی دارێکەوە، ئەچیتە شاخێکەوە بەڕاستی مێروولە ئەبینی، گژوگیا ئەبینی، یەعنی مێرووی وا ئەبینی وەکو ئەڵێ زۆر جار لە کەناڵ و لە شاشەکانیشا نەتبینیوە. تۆ بەری ئەکەوی. هەست بە ناسک بوونێک ئەکا مرۆڤ بەڕاستی جگە لەو ئارامیەی کە دەستی ئەکەوێت. خاڵێک تر کە ئێمە لە سروشتەوە دەستمان ئەکەوێت بریتیە لەوەی کە هەست بە یەکپارچە بوون ئەکەین لەگەڵ سروشتا. یانی ئێمە بەڕاستی تەکنۆلۆژیا وای کردوە کە زۆر ڕەق مامەڵە ئەکەین توندوتیژانە مامەڵە ئەکەین. یانی مرۆڤەکانی پێش ئێمە بۆچی نەرمتر بوون بەڕاستی لە چاو مرۆڤی ئێستا؟ ئێمە زۆر توڕەین بەڕاستی. زۆر گرژین، زۆر مۆنین. بەشێکی پەیوەندی ئەوەیە کە پەیوەندی بە ژینگەوە هەیە، بە سروشتەوە هەیە. هەڵبەتە ئەمە قسەی من نیە، قسەی ئەو کەسانەیە بەڕاستی هەم زاناکان هەم دەروونناسەکان کە ئەڵێن مرۆڤ بۆ ئەوەی ناسک بێتەوە، نەرم بێتەوە و ئارام بێتەوە و هەست بەوە بکات کە یەکپارچەیە لەگەڵ سروشتا بێ تێکەڵی سروشت بێت و کاتێک ئێمە ئەچین ناو سروشتەوە وەکو ئەڵێ بە هەگبێکی پڕەوە ئەگەڕێنەوە کە بریتیە جگە لەو بابەتی جوانی و هەست بە ئارامی کردن و ئەوانە ئەوەیە کە هەست ئەکەین یەکپارچەین لەگەڵ سروشتا یانی تۆ مێروولەیەک ئەبینیت پێی پیانانێ بەڵام ڕەنگە لە لەناو ماڵەکەی خۆتا دەری ئەکەی قالۆنچەیەک ئەبینی لێ ڕائەکەی بەڵام لێ یاری لەگەڵا ئەکەی. ئەی خواردنی بەش ئەی بەڕاستی خاڵی کۆتایش ئەوەیە کە تێکەڵ بوون لەگەڵ سروشتا وا ئەکات کە ئێمە وەکو ئەڵێ تەماحمان کەمتر بێتەوە یعنی ئاژەڵەکان ئەبینین لە ڕاستیا نازانین ئەمە چۆنە بەس هەستەکەی کە ژیانێکی تر هەیە لە دەرەوەی ژیانی ئێمە ئەم ژیانە تەنها هی ئێمە نییە کە پیسی ئەکەین کە خۆڵ و خاشاک ئەکەینە ناویەوە بزەبت بەڵێ. باشە ئینجا بەڕاستی مامۆسا ئەم کتێبە هەر چەند دێڕێکی کە خوێنیتەوە ستەکەی بە زمانێکی زۆر سادە و ڕەوان نووسراوە لەگەڵ ئەوەشا جیاوازی ئەم کتێبە لەگەڵ کتێبەکانی ترا بە شێوازێکی چیرۆک ئامێز باسی بابەتە ژینگەیەکانەکە ئەمە تا چەند هەستەکەی بەم زمان و بەم شێوازی گێڕانەوەی چیرۆکە هەستەکەی پەیامەکە باشتر بگات؟ بەڵێ دیارە من ئەمە ئەکرێ بڵێن یانی چلوسێمین بەرهەمە لە ڕووی بەرهەمی وەرگێڕا و نووسینەوە بەڕێز بەڵام ئەم بەرهەمەم ڕاستی بەڵێ بەرهەمێکی بە قابەرە بچ ڕەنگە بچووکترین بەرهەمیشم بێ بەڵام لای خۆم یەکێکە لە جوانترین و گەورەترین بەرهەمەکان ئەویش ئەوەیە کە گرنگی بە بابەتێک یاوە هەکەم جیاواز لەو لەوەی کە پێشتر نووسراوە ناڵێم زۆر زۆر یانی کەس شتی وای نەکردووە بەڵام بەڕاستی لە زمانی کوردیە کە بەڕێز دکتۆر کارزان عەبدوڵای هاوڕێم پێشەکیەکی بۆ نووسیوە و خۆی دکتۆرای لە ژینگەیا هەیە لە بەریتانیاش لە دکتۆرای هێنا وتی بەڕاستی کتێبێکە شایانی ئەوەیە کە بگاتە دەستی هەموو ئەوەی کە بۆی نووسراوە بەڕاستی هەرچەند ئەمە بۆ کۆمەڵێک نووسراوە بۆ ئاستێک ئەکرێ بڵێن هەشت نۆ ساڵ تا حەڤە هەژدە ساڵ یانی ئەو تەمەنە بەڵام لە ڕاستی ئێمە لەبەر ئەوە زانیاری ژینگەییمان نییە ئەکرێ کەسێک 50 ساڵ بێت تەمەنیشی بۆ ئەو تەمەنە چەندە گرنگە زانیاریە ژینگەیەکان چونکە ئەزانی هەر هەندێک کەس هەیە لە وڵاتی خۆیانە هیچ هەست بە بەرپرسیارەتی ناکەن بەرامبەر بە ژینگە مامۆستا بەڵام هەرم کەسە کابێتە وڵاتێکی تر زۆر بە بەرپرسیارانە مامەڵە لەگەڵ بابەتە ژینگەیەکانە ئەکا. ڕاستە. من وەڵامی پرسیاری جەنابتان بەمەوە پرسیاری پێشوو ئەوەی کە ئەم بە کتێبە بەڵێ بابەتێکی زانستیە وە من خۆم پسپۆری زیندەزانیم چەند ساڵێکە دەرسی زینگەزانی ئەڵێمەوە و بابەتی ژینگە ئێستا بە خۆشبەختانە هاتووەتە ناو یانی مەنهەجەوە بەڵام بە تای یانی بەڕاستی لە دواناوەندیەوە ئەخوێنێت یانی ئێمە لە پۆلی دە وەرزێکمان هەیە هەمووی باسی ژینگەیە ژینگەزانی ژینگەناسی و ئەو بابەتانە ئەکرێ ئەم کتێبە یاخود وەکو ئەڵێ کار بە دەستانی ئێمە وەزارەتی پەروەردە ژینگە بخاتە ناو یانی مەنهەجەو لە پۆل یەکی ئیبتیدایەوە چونکە ئێمە بەرپرسیارتی لە یەکی ئیبتیدایەوە دروست ئەبێت تۆ ئەڵێی شوێنی خۆت پاک کەرەوە ئێ بێ بڵێی ژینگەکەش چۆن مامەڵەی لەگەڵا بکەی لەبەرئەوە بەڕاستی زۆر پێویستە بۆیە ئەم کتێبە بە زمانێکی چیرۆک ئامێز نووسراوە بەڵام بە دیوێکی قووڵتر بۆیە ناویشی کوپێک فەلسەفەیە بە کوپێک فەلسەفە ئێمە چۆن باسی ژینگە بکەین یانی پیس بوون چیە؟ ئەسڵەن بۆچی خۆڵ بارین ئێستە زۆرە؟ بۆچی باران بارین زۆرە؟ یانی سروشتی نییە بەڕاستی زۆر ئەبارێ لە کاتێکا زۆر درەنگ ئەبارێ. کاری خوایە بەڵام هەندێک کاری مرۆیش بەڵێ بەڵێ بە دڵنیایەوە هەمووی کاری خوایە بەڵام مرۆڤ دەستی هەیە بەداخەوە لەم پیس بوونەیا لەوەی کە لە شوێنێک بارانی زۆر ئەبارێ یانی باران ناسروشتی ئەبارێ بەڕاستی هەر ئەوەی کە عەرزم کردن زاناکان ئەڵێن چەند ساڵێک تر مێشکی ئێمە پڕەبێ لە دەنکۆڵەی وردی نایلۆن لە کوێوە یەت؟ لەو دەبە ئاوەی کە ئێمە بە حساب خۆمان پاک و خاوێن ڕائەگرین لە چاو ئاژەڵ و شتەکانی ترا، کەچی لەو دەبە فڕێ ناو ژینگەوە. ئێمە ئەچێتە ناو گڵەوە، ئەچێتە ناو ئاو، ئەچێتە ناو هەوا جارێک تر هەڵی ئەمژینەوە. لەبەرئەوە ژینگە ماڵێکە بەڕاستی هەوا، ئێمە هەموومان هەڵی ئەمژین، هەناسەی تیا ئەیەن، بۆیە پەیوەندی بە یەک کەس و دوو کەسەوە نیە، پەیوەندی بە هەموومانەوە هەیە. وەکو وایە لە ناو دەریایەکا بین. ئەگەر ئەم کەشتیەی کە لەناویاین لەناو دەریایەکا کونی تیابێت هەومان زیانەکەین ژینگەش وایە بەڕاستی. لە پێشەکیەکەی پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر کارزان عەبدوڵایە شتێکی نووسیوە حەزەکەم بیکەم بە پرسیار دەڵێم کتێبە پێت دەڵێ هیچ سنوورێک بۆ ژینگە نییە لانە پرسیارێکی کرد یانی هەمان تاکی کوردە لێرە جگەرەکەی فڕێ نایەت پاشماوەی جگەرەکەی دەبەیەکی پلاستیکی فڕێ نایە بەڵام لە وڵاتێکی ڕۆژاوا کاچێ بۆ وڵاتانە لێرە فڕێیە لێ فڕینە لێرە فڕێ نا لێرە فڕێ ئەیە لێرە فڕێ ئەیە وام وت بە پێچەوانە لێرە فڕێ ئەیە بەڵام لەو وڵاتانە ترسە وای لێکا کە فڕێ نەیە یاسایە وای لێکا فڕێ نەیە یانی ژینگە سنووری هەیە ڕاستە وەڵا با ئێمە لەوە گەڕێین کولتوورێکیشی لێ هاتووە لای ئەوان پاراستنی ژینگە لەبەرئەوەی لە تەمەنێکی مناڵیەوە کار بەڵێ لەسەر بەڵێ بابەتانە بەشێکی پەیوەندی بەو یاسا و ڕێساوە هەیە دیارە بەشێکی پەیوەندی بەو بەرپرسیارەتیەوەیە کە فەرمووتان یانی بەڕاستی بەرپرسیارەتی گەورەترین شتە هەر ئەوەی کە من لە پێشەکیەکە ئەوەم عەرز کردن و نووسیومە تۆ لە ماڵەکەی خۆتا شت دەوەنە فڕێ نای وەش فڕێشی بێ کۆی ئەکەیتەوە یانی ماڵەکەت ڕۆژانە کۆ ئەکەیتەوە چونکە بێتە پارچێک لە زبڵدان یانی بێتە بەشێک لە زبڵدان بەس بۆ لە دەرەوە فڕێ ئەین لەبەر ئەوەی لە دەرەوە هەست ناکەین ماڵی خۆتە بەس ئەگەر کاتێکە ژینگەت بە سنووری خۆت دانا ئەوەی کە بێ سنوورە یانی ماڵەکەی تۆش بەشێکە لەو ژینگەی وە ژینگەکەی تۆش بەشێکە لە ماڵەکە ئیدی ئەو کاتەی سنوورێک نیە لە نێوان من و ژینگەیە. باش چەند title ێکی تایە کتێبەکە. بەڵێ. کاک موسعەب ئەم title انە وەکو چیرۆکن؟ ئەو title انە چیرۆکن هەر چیرۆکێکیان باسی بابەتێک ئەکا بۆ نموونە دوو مناڵ لەگەڵ دایک و باوکیان ئەیانەوێت گەشتێک بکەن لە لە لەو پشووەی کە هەیانە بەڵام لەناکاو هەواڵێک لە تەلەفزیۆنەوە دەرئەکەوێت کە ئێوە ناتوانن باوکیان ئەڵێ ناتوانین گەشتە بکەین بۆ لەبەرئەو گەشتەی کە بڕیارە بۆی بچین بۆ کەناری دەریا ئەچین لای دەریا کە چەند ساڵە خەونی پێوە ئەبین مناڵەکان باشە بەڵام بۆچی ناتوان لەبەرئەو کەشتیەکی نەوت هەڵگر کە پڕ بووە لە نەوت نەوتەکەی ڕژاوەتە ناو دەریاکەوە بۆیە حکوومەت ڕێگری ئەکات کە لەوەی کەس نزیک بێت وەستن لەو شوێنە بۆ چونکە ژینگە پیس بووە ئیدی مناڵەکان هەست بیر ئەکەنەوە کە بزان ئێمە نەوت بۆچی بەکارێنین لە کاتێکا ئاژەڵەکان نەوت بەکار نایەنن ئێمە خۆمان ئەو نەوتە بۆ سیارە بەکارێن سوتەمەنی بۆچی بەک بۆ خۆ گەرم کردنەوە بەس ئەمەش وا ئەکات زەرەرمان لێ یات یانی هەر ژینگەمان چیرۆکێک پیس ئەکات مەترسیەکی تیایە. جوانیەکانمان لێ تێک ئەیات باشە بەڵێ. بە خوێندنەوەی ئەم کتێبە بەڵێ. مامۆستا بۆ نمونە خوێنەر ئەگا بە چی؟ بۆ نمونە بەڵێ. چی گۆڕانکاریەک بەسەر مێشک و هزری خوێنەرایەت؟ خوێنەر ئەگات بەوەی کە ماڵی من بریتیە لەو ماڵە گەورەی کە تیایا ئەژیم نەک ئەو ماڵە بچوکەی چوارچێوەیەکی دیوارە هەموو شوێنێک بۆ من ماڵە بەڕاستی ئەگەر بەو جۆرەش مامەڵەت کرد ئەوە وەکو ئەڵێ هەر ئەو جگەرەی کە فڕێ ئێی وەکو لە ماڵەکەیا فڕێ نای لە دەرەوەش فڕێ نای هەر ئەو دەبەی کە بڕیارە لە ماڵەکەیا هەڵی گریت کۆی ئەکەیت و ئەو شوشەی کە بۆی هەر پێی پیانەنێی هەرەوەش لە دەرەوە پێی پیانانێ فڕێ نای بۆی کەسێک پێی پیانەنێت بۆی کارگوزارێک لەگەڵ ڕێزما کە ئیشی ئەوەیە بە داخەوە کە ئەو شتانەی ئێمە پاک ئەکاتەوە دەستی برینار ئەبێت تۆ بیر لەوە بکەرەوە کە خۆت ئەو ئیشە بکەیت دەست برینار ئەبێت لەبەرەوە فڕێ نایەی و خاڵێکی تر ئەوەی کە هەر شتێک کە ببێتە هۆی پیسبوون لە نێوان مرۆڤ و سروشتا هەر شتێک ڕێگر بێت ئەوە پیسبوونە هەر شتێک ئیدی لە ڕووی جوانیەوە بێت لە ڕووی ئەخلاقیەوە بێت کە زەرەر لە خۆمان بەت ئەوە بریتیە لە پیسبوون یانی بە کورتی هەر شتێک بێتە ڕێگر لە نێوان مرۆڤ و سروشتا ئەوە بریتیە لە پیسبوون تۆ هەر بەلانی کەمەوە نمونەیەکی زۆر زۆر سادە ئێمە تابلۆی زۆرمان هەڵواسیوە گەشتوونەتە لوتکەی چیاکانیش ئێ ئەم تابلۆیە بەلایەنی کەمەوە ئەکات ئێمە ئەو سروشتانە نەبینین بۆ یەکێک لە چیرۆکەکان باس لەوە ئەکات دوو مناڵ گەنج ئەچن سەیری دەریایەک ئەکەن یان جۆگەیەکی ئاوێکی زۆر ئەکەن ڕووبارێکی بەخوڕ لەناو سەوزاییەکە باشە بەڵام بە زۆری تابلۆکان کێکێکیان بۆ ڕێکلامی جلوبەرگ یەکێکان ڕێکلامی چوزانم پێڵاوێکە دوو لە ڕووتان یەکێک لە ڕێکلامی مەعجونی دانێکە ئەمە بە حساب بۆ پاککردنەوە و ئەوەی کە سروشتی خۆمان پاک بێت بە حساب بۆ ئەوەی کە ڕاقی بژین وەک ئەڵێ بەڵام وا ئەکات کە ئێمە جوانیەکانی خۆمان لە خۆمان تێگەین ئەم یعنی قەتعانە چین ئەم لافتانە هەڵواسراون وا ئەکات ئێمە نەتوانین ڕاستەوخۆ سروشت ببینین ڕاستەوخۆ ژینگە بین و چێژی لێ وەربگرین لەبەرئەوە لە چەند ڕوویکەوە ئەکرێت سوود لەم کتێبە وەربگرین هەم لە ڕووی جوانیەوە هەم لە ڕووی بەرپرسیارێتی و ئەخلاقیەوە بەڕاستی. یەک ڕووی تریشی هەیە ئەم کتێبە جوانەکەی لەوایە بۆ ئەو کەسانەی دەرهێنەرن لە بواری فلم سازیە یان یانی بەڕاستی خۆ فلم چیە پەیامێکی لە پشتەوە نیە بۆی کە ئێستا زۆر فلمێک پەیامێکی ژینگەییان لە پشتەوە ئەوەندەی پەیامێکی مرۆیی یان بابەتێکی سۆزداری بێن هەر بە لایەنێکی تر ژانرێکی تر یعنی بەڕاستی چەند چیرۆکێکی تیا ئەکرێ بکرێ بە فیلم ینی سیناریۆکە ئامادەیە زۆر جوان من ئەمە لە میانی قسەکان هەم گوێبیستی جەناب ببووم هەم چیرۆکێکم خوێندەوە ئەڵێ ڕاستە بەڵام چ خۆشیەکی هەیە باسی کەسێکە ناوی ئادایە ئەڵێ بە باوکی ئەڵێ باوکە ئەتوانی بمەی بۆ یاریگا ئەتوانی چ چیرۆکەش ئەگەر لە بیرت ماوە تەواوی ڕاست. سپاست دەکەم هەوا گەرمە و ڕۆیشتن بە پێ قورسە باوکی ئەڵێ گاڵتە ئەکەیت بە پێ بڕۆیت بۆ یاریگا تەنها چارەکێکە خایەنێت ئا دەڵێ ئەمڕۆ نۆرەی منە جلوبەرگی تیمەکەمان بەرم و جانتاکەشم قورسە بەڵام بە ئۆتۆمبێل ڕەنگە دوو خولەک بخایەنێت باوکی ئەڵێت باشە ڕازیم بەڵام زۆر تەمەڵی بە ئا دەڵێ ئۆتۆمبێل بەڕێکەوێت یانی تەماشا کەن بۆیە من ئەم چیرۆکە حەزم کرد بیخوێنمەوە هەستەکەی دیمەنەکانیشی تایە باشە ئۆتۆمبێل بەڕێکەوێت ئادا دەبێت سوپاسی هەموو ئەو نەوتەڵگرانە بکات کە ئاوی زەریا بڕن چونکە بەبێ بوونی وان بەنزین بوونی نییە بۆ ئەوەی ئۆتۆمبیلەکانمان بخاتە کار هەڵبەت نەوتهەڵگرەکان بۆ زەریا زۆر ترسناکن ڕاستە بەڵام ڕۆیشتن بۆ یاریگا بەبێ ئەوەی ماندوو بین چ باشیەکی هەیە؟ هەر چیرۆکەش بەم شێوازە ناونراوە. حەزەکەم تازە چیرۆکە تەواو کەم وانیە فەرموون کاک مستەفا؟ فەرموون. ئەڵێ نیل جلەکانی دەکاتە ناو جلشۆرەوە پاشان حەبێکی جلشتن ئەخاتە ناویەوە دواتر کاتی بۆ دادەنێت و دەڕوات بۆ ژوورەکەی تاوەکو ئەو کاتەی جلشۆرەکە جلەکانی ئەشوات خەریکی کتێب خوێنەوە ئەبێت یانی هەموو دیمەنەکان هەیە بیێنە پشت چای خۆتان. لە پشت جلشۆرەکەوە لوولەیەک هەیە کە نابینرێت. لە ڕێگەی ئەو لوولەیەوە بڕێکی زۆر ئاوی پیس کە تەژییە لە تەژی یانی پڕە پڕە لە وشەی زۆر جوانی کوردەواریش بەکارهاتووە لە مادی کیمیایی و حەبی بچووکی جلشتن. دەچێتە ناو ڕووبار و پاشان دەریاو. ڕاستە، بەڵام چ خۆشییەکی هەیە خۆمان جلەکانمان ناشۆین. ئەوکاتەی باڤین گۆشت و مریشکە وردکراوەکە لە ساردکەرەوەکە دەهێنێتە دەرەوە، بارین مەقەڵی گۆشتبرژانەکە لە حەوشەکە ئامادە ئەکات و خەڵوزەکەی گەش ئەکاتەوە بۆ ئەوەی بە باشی گەرم بێت. پاشان پارچە گۆشت و مریشکە وردکراوەکان دەخاتە سەر خەڵوزەکە و بۆنی ئارەزوو بزوێنی باخچەکە پڕ دەکات. بۆن مەبەستی؟ ئەوەی کە بۆنی گۆشت و گۆشتە ئەم بابەتەیە. کۆتایی چیرۆکاڵێ لەو ماوەی باڤین و بارین لەگەڵ خواردنی ئامادەکراوەکانیاندا سەرقاڵن و چێژی لێوەرەگرن، دوکەڵێکی پڕ لە گازە مەترسیدارەکان لە خەڵوزەکەوە بەرزەبێتەوە. ڕاستە، بەڵام چ خۆشییەکی هەیە خواردنی ئەم خواردنە لەگەڵ چپس و پیپسی سارد لە نێو باخچەکاندا. واتە مەترسیەکەشی ئەخەیتە ڕوو لەگەڵ ئەم بابەتەیا لە ناو چیرۆکەکانە زۆر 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 جوانە بەڕاستی دڵنیام ئەو تەمەنانی کە تۆ باست لێوە کرد هەر ئەوانە سوودی لێ نابینن بەڕاستی بۆ هەموو تەمەنەکان هەستەکەی چێژبەخشە وات لێیەکا چیرۆک بە دوای چیرۆکا بڕۆی بۆ ئەوەی کە بگەیت بە خاڵە جوانەکانی ئەم ژینگەیە و ئێمە خۆمان بتوانین پارێزەرێکی ڕاستەقینەی ژینگەکەمان بین. وەڵای تر هوشیاریە بەڕاستی ئیتر ئەکرێ ڕێگاکانی هوشیاری زۆر بن یەکێک لە ڕێگاکان ئێمە هەر لە مناڵیشەوە چیرۆک زۆر کاریگەری هەیە بۆیە ئەم بابەتانە زۆر کەمە وەکو عەرزم کردن کەمیەکەی لەوای کە بابەتی عیلمی خۆی عیلمیە بەس ئەگە بە زمانی چیرۆک و ئەدەبیات بێ ئێمە باشتر بەڕاستی باشتر ئەگات. بۆیە وەکو ئەڵێ هەموو دیمەنە یانی وەکو شێوەی چیرۆک و باشە مامۆستا تۆ خۆت ڤیدیۆییە. چی وای لێ کردی کە بەڵێ. بڕیاری ئەوە بەی ئەم کتێبە لە زمانی فارسی وەرگێڕیتە سەر زمانی شیرینی کوردی چ شتێک زۆر سەرنجی تۆی ڕاکێشا؟ بەڵێ وەڵا لە ڕاستێ خۆی ئەمە چوار کتێبە یانی زنجیرەیەکە بە ناوی کوپێک فەلسەفە یەکێکیان لەبەرەی جوانی و ناشیرینی و یەکێکیان شادی و پێکەنین و گریان و یەکێکیشیان کار و داهات. باشە. کۆتاییا من درەنگ دەستم کەوت کە بابەتی ژینگە بوو بەڕاستی سروشت و پیسبوون بەشێکی پەیوەندی بە پسپۆڕیەکەی خۆمەوەیە بەڕاستی حەزم کرد ئەوەی کە پسپۆڕی زیندەزانیم و ژینگەزانی و ژینگە بەشێکە لە یعنی مەنهەجی ئێمە تەنها لە قاڵبێکی نانەمێنێتەوە مەنهەج و دەرەجەوە بابەتانە خزمەتێک بکەم بەڕاستی لەم ڕووەوە بەشێکی تری ئەوەیە کە تۆ بیر ئەەکەیتەوە بەشێکی زۆری یعنی ئەمساڵ راپۆرتێک ڕۆژێک راپۆرتێک بڵاو کرایەوە کە یەکێک لەو ڕۆژانە کە خۆڵێکی زۆر باری لە سلێمانی وتیان خۆڵبارین سلێمانی ئەمڕۆش سلێمانی یەکێک بووە لە پیسترین شارەکانی دونیا ئەی باشە تۆ بیر ئەکەیتەوە منیش پیسە بێت یانی ئەوی تریش ئەوی تر ژینگەی ومان پیس بووە باشە بۆ ئەمە ڕوو ئەیات یانی بۆ ئەبێ بە دامامکەوە بێنە دەرەوە بۆ نەتوان بەیانی هەڵسین هەوایەکی پاک هەڵمژین یانی بۆ بەیانی بێیتە دەرەوە سێرەکەی ئەڵێی شەوە بۆ یانی ئەمە بۆ ڕوو ئەیات بۆ پێشتر ئەمە ڕووی نەیاوە ئێ بیر ئەکەیتەوە هەر پەیوەندی بە خۆمانەوەیە بۆیە خۆشمان ئەبێ لە خۆمەوە دەست پێ بکەم ئیتر ئەمە بە کورتی خزمەتێکی بچووکەوە هەر لە خۆتەوە وەکو ئەڵێ دەست پێ بکەی تا ئەگاتە ئەوانی تر یانی هەیە لە چاوەڕێی لایەنە پەیوەندیدارەکان ئەکەین ئەڵێین بۆچی حکومەت ئەوەی نەکرد بۆچی لایەنی پەیوەندیدار ئەوی نەکرد بەڵام کەسمان چاوێک بە ژیانی ڕۆژانەی خۆمانە ناخشێنینەوە کە چ زەرەر و زیانێک ئەگەیەنین بە ژینگە. جا بەرپرسایەتی بەڕاستی زۆر ئەگرم ڕەنگە بیکەمە قسەی کۆتایی یەکێک لە عاریفەکان بە ناوی ئەبایەزیدی بەستامی ئەوما ناومان بیستووە ئەگێڕنەوە کە ئەڵێن چەند ڕۆژێک بە پێ ڕۆشتووە دوای سێرەکە مێروولێک یان چوزان مێروویەک بە بە هەگبەکەیەوە بووە لەسەر هەگبەکەی ئەگەڕێتەوە ئەیباتەوە بۆ شوێنی خۆی ئەڵێ من لە شوێنەکەی خۆیم دوورخستووەتەوە یان کاتێک کە ئەڵێن بودا کە چووەتە دەرەوە بۆ دەشت دەمی بەستووە و توێتی نەوەکو شتێک بێتە ناو دەم و من ئازاری بەم یانی تۆ سەیری ئەو بیرکردنەوەی ئەوان سەیری بیرکردنەوەی ئێمەش کە هەرچیمان هەبێ فڕێی ئەیەن یانی بیر ناکەینەوە کە ئەمە جارێک تر جارە خۆمان زیانی لێ ئەکەین ئەبێتەوە بە زەرەر بۆ خۆمان بەڕاستی وتەیەک ئەڵێ بە بەرگی کتێبێک قەرەر لە ناوەڕۆکەکەی مەیە وانیە؟ تۆ لەم بەرگەیە خۆت دەستت هەبووە لەوەی کە بەرگی کتێبەکە تەعبیر بێ لە ناوەڕۆکی کتێبەکە یان بەڵێ بەڵێ وەڵای خۆی بەرگەکەی خۆی بەو جۆرە نەبوو بەڕاستی بزەبت من ویستم یانی لەناو ئەو کوپەیا کە ئەکرێ ئێمە کوپێک پیسی بێک خاشاک بێک کوپێک جوانش بێ بەداخەوە ئەم کوپە خۆی جوانە بەس لە کاتێکیشا هەر ئەو کوپە وامان لێ کردوە لەناو جوانەکەیا هەستەکەی ها ناشیرینیش ئەو دووکەڵە بەرز ئەبێتەوە. دەستەکانت خۆش بێ کاکە موسا هەم نووسەر و وەرگێڕ زۆر زۆر سوپاس بۆ هەوڵەکانت. زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت ماندوو نەبی. هەر بەردەوام بی لە وەرگێڕان و بابەتە ژینگەیەکان ئەمە ئیشەڵا یەکەم بەر نازانم یەکەم بەرنامەتە بێیتە ڕۆژی لێرە بەڵێ. هیوادارین یەکەم جار نەبێت لەسەر بابەتە ژینگەیەکان میوانمان بی چەند بۆ هیواین دەست خۆش بێ دووبارە. دەستیەوە خۆش بێ سپاس.